بەناوی خوای بەخشندەی میهرەبان سڵاوتان لێبێت بەڕێزان لە بەرنامەی ئەمڕۆ قسە لەسەر ئەنجامی هەڵبژاردنی خولی شەشەمی پەرلەمانی کوردستان دەکەین ئەم ئەم ئەنجامە دیزاین کراوە کاریگەری چی دەبێت لەسەر دۆخی هەرێم و ئەو پەرلەمانەش ئەگەر لەدایک بێ لە ئەنجامی هەڵبژاردنەوە دەتوانێت چ ڕۆڵێک ببینێ و بەهان شێوە حکوومەتەکەش و ئایندەی دۆخی هەرێمیش چی دێ لە ناکۆکی نێوان لایەنەکان، ناڕەزایەتی لایەنەکان لە ئەنجامی هەڵبژاردن. ئەم پرسان لەگەڵ بەڕێز دکتۆر سەروەر عەبدولڕەحمان سەرۆکی دامەزراوەی پەی قسەی لەسەر دەکەین کە ئەزموونی زۆریان هەیە لە بەدواداچوون بۆ هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستان، یاساکانی پەرلەمانی کوردستان، لێکۆڵینەوە لە هەڵبژاردنەکانی پەرلەمان لە ساڵی 92 تاکو ئێستا. کاک دکتۆر بەخێر بێن، سوپاسی ئامادەبوون دەکەین. زۆر سپاس. سپاس دەکەین. ئەگەر سەرەتا سەرنجی بەڕێز بزانم وەکو دامەزراوەی خۆتان کە دەمێکە ئیش و کار دەکەن لەسەر ئەنجامی هەڵبژاردن لەسەر پەرلەمانی کوردستان، ئەم هەڵبژاردنە بەلای ئێوەوە هەڵبژاردنێکی پاک بوو یاخود وەکو ئەوەی هەندێک لایەن بانگەشەی بۆ هەڵبژاردنێک بوو کە دیزاین کرابوو ئەم هەڵبژاردنە؟ زۆر سپاس. وەڵا یەکەمیان گرنگە هەڵبژاردن کرا چونکو هەرێمی کوردستان وەکو قەوارە کەوتبووە بۆشایی یاساییەوە دوو ساڵ بوو پەرلەمانمان نەبوو دوای ململانەیەکی زۆری لایەنە سیاسەکان و بایکۆتکردنیان لە پێنا و بەرژەوەندی تایبەتیان لە دوجاردا هەڵبژاردن ئەنجامدرا خاڵی دووەمیان ئایا ئەم هەڵبژاردنە چۆن بوو کاک حەکیم؟ ئێمە دەتوانم بڵێم تا ئاستێک نامۆین بە کولتوری دیموکراسی لە هەرێمی کوردستاندا لە دیموکراسیەتیشدا تەنها یەک پایەیمان ئەگەر لەبەر چاوگرت بێ هەڵبژاردنە هەڵبژاردنەکانیشمان لە کاتی خۆیاندا نەکراون و ئەو کاتانە کراویشن دەتوانم بڵێم لە هەموو هەڵبژاردنەکاندا گزی و ساختەکاری کراوە جا زۆر و کەم هەریەکە و بەپێی سەردەمی خۆی ئەگەر ئێمە سەیری کەین لە نوەت و دووەوە کە پارێزگای دهۆک سەتا 112 دەنگی دا ئێ لە 2005 یش هەر کرا لە 2009 کرا لە 2013 ئەوەی لە ئەلبیسەکە کرا لە هۆڵی شادی کرا لە هەولێر لە 2014 ئەنجومەنی نوێنەران بە هەمان شێوە لە 2018 دیسانەوە هەم لەوەی ئەنجومەنی نوێنەران کە بە ئەلیکترۆنی کرا و لەولاش بە شێوازە تەقلیدیەکەی کرا ئەو کارتە کاتیەکان بەکارهێنران بە جۆرێکی تر کە بەڵگەکان هەن لەوەی پەرلەمانی کوردستانیش بە هەمان شێوە لە 2010 واتە هەڵبژاردن لە هەرێمی کوردستاندا بەبێ ساختەکاری بەداخەوە تێنەپەڕیوە لە جارێکا کە کەلێنێک دەگری کەلێنێکی تر دەبیننەوە شارەزان لە مەسەلەی ساختەکاری ئەمەش بۆ ئەوە دەگەڕێتەوە ئەو هێزانە باوەڕیان بە دەستا و دەستکردنی دەسەڵات نییە ئەم هەڵبژاردنەی ئەمجارە دەتوانم بڵێم بەڵێ ساختەکاری تیادا کراوە و بەڵگەکانیش وامان پێ دەڵێن بە جۆرێکیشە ئەوەی ئەو زاراوەی کە داهاتووە کە دەڵێن دیزین کراو بەڵێ لە سەرەتادا پارتی دەیوت دیزین کراوە بۆیەشە لە کە بڕیار بوو لە دەی شەشی 2024دا هەڵبژاردن بکرێت کە بە قسەی خۆیان لەبەر ئەوە بایکۆتیان کرد بەڵام ئەمجارە هاتن ئەمجارەش ئەم دیزینە هەر هەبووە بەڵام ئەوانیش بوون بە بەشێک لەو دیزینە و دەکرێت لایەنی تریش تیادا بێ ئەوەی من ئەوەی ئێمە تێبینیمان کردووە ئەگەر دیزین کراو بێ وەکو ئەوەی دەیڵێن لە کوێدا کراوە دیزینەکە بۆ نمونە بۆ کراوە بۆ جارێ ئەمە بڵین بۆ کراوە بۆ کراوە لایەنە بەشداربووەکان بە ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ پێمان وایە گەر کرابێت دەوڵەتە ناوچەییەکانن بە جۆرێک لە جۆرەکان هەریەک و پشتی یەکێک لەو هێزانەیان گرتووە هۆکارەکەشی دەتوانین بۆ ئەوەی بگێڕینەوە ناوچەکە لە گۆڕانکاریدایە هەرێمی کوردستان وەکو پەناگەیەکی ئارامە تا ئاستێک بۆ ئێرانیەکان کە هەندێک مەبەستی خۆیانی تێدا جێبەجێ بکەن ناوچەیەکی ئارامە بۆ حەشدی شەعبی تیایدا خۆیان بپارێزن ناوچەیەکی ئارامە بۆ ئەمریکیەکان کە بنکەیەکیان هەیە بۆ ئەوەی لەو گۆڕانکاریانەی لە ناوچەکەدا ڕوودەدەن هێزەکانیان بمێنێتەوە بە هەر حاڵ بەرژەوەندی کۆمەڵێک لەو لایەنانەی تێدایە ئەگەر بەهات باو گۆڕانکاری بکرابواە لە ناوچەکەدا. یان با بڵێین هەڵبژاردنەکە گۆڕانکاری بهێنابایە پێشەوە ئەو کاتە دەسەڵات دەگۆڕا دەسەڵات بگۆڕێ لەوەیە جۆرێک ناسەقامگیری هەبێت. لە بەرژەوەندی ئەوانە پارتی و یەکێتی بمابوونایەوە تا قۆناغێکی تر بەرژەوەندی ئەوان باسی بەرژەوەندی وڵاتانی هەرێمایەتی هەرێمایەتی ئەمە ئەگەر وابێت بێگومان پارتی و یەکێتی و هێزە سەرەکیەکانی هەرمی کوردستانیش پێیان خۆشە بۆیە دەبینین ئەمە ئەگەر بەو شێوازە باش بەس کاک دکتۆر لەو دیزاینە هەر خودی ئێران بەشدار بووە یاخود بڵێن تورکیاش ئەوەی کە ئێوە بەدەستتان هاتووە چونکە پێشتر خۆ بۆ پارتی باسی سی کورسی دەکرا وایە بۆ یەکێتی باسی 25 کورسی دەکرا بەس ئەم جارە کورسیەکانی پارتی بوون بە 39 یەکێتی بە پێی ئەنجامەکان بێ نازانم باسی 23 کورسی دەکرێ. ئەمانە خوێندنەوەن ئێمە کاتێک دەیڵێین بۆ نمونە لە دوای ئەوەی کە ساڵێک زیاتر پێش ئێستا ئەو کاتێک کە یەکێتی نیشتمانی کوردستان بایکۆتی هەڵبژاردنی کردبوو دوو ساڵ پێش ئێستا نزیکەی کاتێک کە سەرۆکی یەکێتی دەچێتە ئێران و دەگەڕێتەوە ئەو کاتە بڕیاری ئەوە دەدەن بەڵێ ئامادەین بۆ هەڵبژاردن. پارتی دیموکراتی کوردستان دڕدۆنگە لە بەشداریکردن هەڵبژاردن دەیکەن نایکەن کێشە دروست دەکەن کێشە دروست ناکەن کاتێک کە جێگری سەرۆکی پارتی نێچیروان بارزانی سەردانی ئێران دەکا و دێنەوە گەرم و گوڕتر دەبن بۆ هەڵبژاردن و ئەوەی کە باس دەکرێت دوور لە چاوی میدیا و کامێراکانیش سەردانی تریشیان کردووە و سەردانی تورکیاشی کردووە ئەمانە هەمووی لەو کاتەدا ئەومان پێ دەڵێن کە جۆرێک کۆچیەک هەبووە لەمەدا و چێ کردویەتی ئەم دیزینە ئەگەر کرابێت چکە کاتێک ئمە دەڵێن دیزین جا هەر ناوێکی لێ دەنێن گرنگەوەی ساختەکاری کراوە لە ڕاستیدا ئەوەی کە کرابێت کۆمسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عێراقە کردوویەتی یان لە ڕێگەی لە ڕێگەی ئەوانەوە کراوە دەزانی چۆنە کاک حەکیم چونکە پێشتر دڵنیایان دابوو بە لایەنەکان کەمجار تۆمارەکە پاکە تۆماریان پاکردوێتەوە بە کارتی بایۆمەتریە دڵنیایەکی زۆر درا بە لایەنکە لەسەر ئەوساس لایەنەکان خەڵکی و لایەنگرانی خۆیان هاندا بۆی کە پسنا هەڵبژاردنەوە کە جیاوازە هەڵبژاردنە تۆمارەکە پاکتر بوو لەوەی جارەکانی پێشوو، ناوی مردوو و کەسانی تر تا ئاستێکی زۆر سڕابوونەوە ئەوانەی ناقانوونی بوون و کارتی کاتیەکە بەکار نەدەهات بەڵکو کارتە دائیمیەکە بوو بەکار دەهات پەنجەمۆر نەخوێندراباوە نەیدەتوانی دەنگ بدا ئەمانە هەمووی ڕاستە ئەی باشە پرسیارێک هەیە ئەگەر بێت و بەو جۆرە بێت ئەی چۆن ساختەکاری دەکرێت ئەمە وەکو ئەوەیە مامۆستا حەچیم تۆ ئەمانەتێک لە ماڵەکەی من دانەی تەنها من لە ماڵەکەی خۆم بم کە من لی مەسئولم بەڵام کەسێکی تر بێت بیدزێت ئێ من مەسئولم بەرامبەر ئەو ئەمانەتەی تۆ ئەی ئەگەر من نەبم خۆم لەگەڵیان نەبم کە هەموو دەسەڵاتێک لە دەستی من بێ چێی ترە ئەمەشیان وای دەبینین و گومانەکانیش دەتوانین بڵێن بۆ ئەوە دەگەڕێتەوە بەشێکی زۆری کە پرۆگرام کرابێت ئەو جیازانە و بۆ دەنگی پوچەڵ دەگەڕێتەوە ئێمە لە چەند شوێنێک بینیومانەیان هیمان کردووە بیستومانەیان پێیان گەیاندوین بەشێک لەو دەنگانەی کە پوچەڵ بوون کە مۆری سووریان لێدراوە پوچەڵن لە ڕاستیدا پوچەڵ نەبوو زۆر ئاسایی بووە و بەشێک لەو دەنگانەش کە بەڕاست ئەژمار کراون لە ڕاستیدا پوچەڵ بوون چەند مۆرێکیان لەسەر بووە ئەمە کەواتە دەبێ جۆرێک پرۆگرام کرابێ یان هین بێت دواتر ئەو دەنگانەی کە پێداچوونەوە کرا ئێمە ڕامان وابوو ئەگەر ئەو لایەنانەی پێیان وایە ساختەکاریان بەرامبەر کراوە و دەنگەکانیان بردراوە پێویستە یەکەمیان لائحەیەکی یاسایی جوان بنووسن پشت ئەستور بە چەند بەڵگەیەکی قانونی بیدەن بە کۆمسیۆن بیدەن بە دادگای ئیتیحادی بیدەن بە ئەنجومەنی نوێنەران بەو شێوازە ئیشی لەسەر بکەن بەڵام ئەوەندەی لایەنە سیاسیە کان وەکو کە خۆیان دەڵێن بەش خوراوین ئەوەندەی لە ڕاگەیاندندا قسەیان کرد ئەوەندەی ئەو ئەو فەزایای بەسەریاندا زاڵ بوو کە هەر قسە بکەن وەکو ئەوەی سەردەمی بانگەشەی هەڵبژاردن بی هێشتا تێیدا مابووە دەیانوت ئەوەندە نەچوون لەسەر لایەنی یاسایی کار بکەن مەسەلەن عەفوم کە پێداچوونەوە ئەگەر بە دەنگە پوچەڵەکاندا کراوە ئایا چون هەموو ئەو دەنگە پوچەڵانە سەیر بکەن بزانن کۆمسیۆن ڕێگە دەدا ئەو 200 بۆ 210 هەزارە بای 12 کورسی پەرلەمانە. ڕێگە دەدا کۆمیسیۆن پێداچوونەوە بکری؟ ڕێگە پێدراوە؟ مامۆستا حەکیم، ئەگەر کۆمیسیۆن کۆمیسیۆن بێ بە یاسایی مافی خۆیانە لایەنە سیاسیەکان پێداچوونەوە بەو دەنگانەدا بکەن و سەیری ئەو شوێنە نەکەن لە پشتی کە هەر مۆرە سوورەکەی لێدراوە بەڵکو دەبێت سەیری ئەو دیوەی بکەن ئایا بەڕاستی ئەمە پوچەڵە ئایا چون ئەو کارە بکەن ئەمە خاڵێکیانە یەک ئەمە ئەگەر نەکرابێ کەموکوڕی ئەو لایەنانەیە. دوو ئەگەر داوایان کردبێ و کۆمیسیۆن نەیکا ڕێگەی نەدابێت ئەمە گومانەکە زیاتر دەکات لەسەر کۆمیسیۆن کە کەواتە شتێک هەیە لە گۆڕێ. ئەمە خاڵێک. خاڵێکی تر سەبارەت بە کات دەبوایە زووتر بەسەر ڕابکەن چونکە ئەگەر بێت و ئەمە ساختەکاری کرابێ لە کاتێکی دیاری کراودا کەسێک کە ساختەکاریەکەی کردبێت بۆ ئەوی شوێن پێی نەمێنێ بێگومان ئەمەشیان دەتوانن چارەسەر بکەن لە هەر حاڵەتدا جۆرێک ساختەکاری کراوە بەڵام ئێمە پێمان وایە ئێمە پێمان وایە ئەوەی کە دەیبینین نە هەڵبژاردنەکە ئەوەندە پاکە کە ئەوەی لایەنە براوەکان باسی لێوە دەکەن جاچێ دوو هێزی سەرەکی بێ یان هێزێکی تری بەناو ئۆپۆزیسیۆن بێت نە حەجمەکەیشی بەو گەورەیەیە وەکو ئەوەی هەندێک لایەنی ئۆپۆزیسیۆن کە باسی لێوە دەکەن، باس لە ژمارەیەکی خەیاڵی کورسی دەکەن. بەڵێ ساختەکاری کراوە، ساختەکاری کارێکی خراپە، متمانە لای هاوڵاتی کەم دەکاتەوە، کاریگەری دەبێت لەسەر هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەران کە ساڵێکی تر لەبەردەمانە، کاریگەری دەبێت لەسەر ئەوەی کە دامەزراوەیەکی گرنگی وەکو پەرلەمان کە گرنگترین دامەزراوەیە بێ بایەخ سەیری بکرێت، ئەمانە هەمووی ڕەنگدانەوەی نەرێنیان لەسەر دەبێت. باش بەس کاک دکتۆر وەکو ئەمڕۆ سەرۆکی مەسرور بارزانی قسەی لەوە کردبوو کە ئەمە ئەنجامی ڕاستەقینی خەڵکی کوردستانە و پێویستە لایەنەکان قبوڵی بکەن ئێوە کوڕ ڕێکخراوێکی تایبەتمەند وای نابینێ ئەمە ئەنجامی ڕاستەقینەی بێ چونکە دەنگی پارتی و یەکێتی زۆر زۆر هەڵکشاوە وەکو دەنگ ئێمە وەکو ڕێکخراوێک زیاتر چاودێری دەکەین تا چەند ساختەکاری دەکرێ یان ناکرێ بە یاسایی دەڕوا یان بە یاسایی نەڕوا ئەم بابەتە تەحلیلیەکی سیاسیە دەتوانم بڵێم زیاتر بەڵام لەگەڵ ئەوەشدا ئەگەر ئێمە چاودێری بارودۆخەکەمان کردبێت و بیکەین و تۆش و بەڕێزیشت و هەر هاوڵاتیەکی تر ئەگەر ئایا بەڕاستی ئەمە واقعی خەڵکی کوردستانە؟ ئەگەر ئەمە واقعی خەڵکی کوردستانە کەواتە خەڵکی کوردستان هیچ کێشەیەکیان نییە چونکو هەموو ئەو کێشانەی کەوا هەن لە نەبوونی خزمەتگوزاری تەندروستی لە خراپی سیستەمی پەروەردە لە وێرانی زانکۆکانمان لە ناشەفافی نەوت لە خراپی خاڵە سنووریەکانمان لە دیارنەبوونی داهات، لە نەبوونی مووچە، لە بە حزبیکردنی دامەزراوە فەرمییەکان، لە پەکخستنی پەرلەمان و بۆشایی یاسایی دوو ساڵ، لە پەکخستنی دامەزراوە فەرمییە گرنگەکانی وەکو دەستە سەربەخۆکانی کۆمسیۆنی هەڵبژاردن و دیوانی چاودێری و دەستەی نەزاهە و ئەمانە و چەندینی تر کێ کردوویەتی؟ کۆمەڵی ئیسلامی ئەو ئیشە خراپانەی کردووە هەمووی هەر بۆیە خەڵک کۆمەڵی سزا داوە ها یا ڕوتی هەڵوێست کردویەتی یا بزوتنەوەی گۆڕان کردویەتی چێ کردویەتی ئێ لە ڕاستیدا ئەمانە کە کرابێ ئەو مەسات و ماڵوێرانیە ئەو بێ ئاوی و بێ کارەباییە ئەو زیادکردنی باجە حکوومەتی هەرێم کردویەتی کە هەردوو حزبی دەسەڵاتداری یەکێتی و پارتین باشە ئەگەر خەڵک گلەیی هەیە ئێستا دەمی هەر کەسێک بکەیتەوە ئەو گلەییانەی هەیە ئەگەر ئەم گلەییانەی هەیە بۆچی دەنگی بە پارتی و یەکێتی دایەوە ئەگەر وایە کەواتە ئەگەر وابێت خەڵک بۆی نییە جارێکی تر گلەیی بکات من پێم وایە ئەمە تۆمەتێکە بۆ خەڵکی کوردستان دروست دەکرێ چونکە خەڵک ئەوەندە ناهۆشیار نییە ناکرێ ئەمە سوکایەتیەکە بە خەڵک دەکرێت واتە واشت پێ دەکەم واشت بەناوەوە دەڵێم دەبێت قبوڵت بێت ئەمە پێم وانە ئەمە کارێکی واقعی بێ بەڵێ پارتی و یەکێتی ئەمە پێشتریش ڕەئیمان وابووە ئەگەر هەڵبژاردنێکی پاک و بێگەرد بکرێت دوور لە هەر ساختەکاری و فشارێک دەتوانین بڵێن کەمترین دەنگ دێنن چونکە هەموو ئەو ناخۆشیانەی بەسەر خەڵکی کوردستاندا هاتووە لە نێوچەوانی ئەم دوو حزبە بەڵام ئەم دوو حزبە ئەفوم کەیت ئیدارەیان بەدەستەوەیە حکوومەتیان بەدەستەوەیە پارەیان بەدەستەوەیە هێزی ئەمنیان بەدەستەوەیە. کۆمسیۆنیان بە جۆرێک بەدەستەوەیە بە ناڕاستەوخۆ پشتگیری ئیقلیمیان هەیە، بێگومان ئەوە دەرەنجامەکەی دەبێ و دەنگەکەی وای لێ دێتەوە بە باشە ناوی خەڵکیشەوە قسە بەس دەکەن. کاک تۆ وەکو هەڵسەنگاندن ئێستا ئەو دەنگە زۆرەی کە زیادیان کردووە ئێمە دەبێ پشت بە کامە بەستین؟ ئێستا هەڵبژاردنی پەرلەمانی عێراق 2021 پارتی 579 هەزاری هێنا و ئەمجارە 809 هەزار یانی 229 هەزار زیادی کردووە. 2018 پەرلەمانی کوردستان 688 هەزاری هێناوە. یەکێتی لە 2021 215 هەزاری هێناوە بۆ پەرلەمانی عێراق، لە 2018 319 هەزاری هێناوە، ئەمجارە 407 هەزاری هێناوە. مەنتق لۆژیک وامان پێناڵێ، کەواتە ئەگەر ئەمە وابێت خەڵکی کوردستان لە بەرامبەر بڕینی مووچە و قوتیان خەڵاتی ئەم حزبانەیان کردووە، ئێ ئەگەر وابێ با زیاتر مووچە و قوتیان ببڕن بۆ ئەوەی خەڵاتی باشتریان بکەن، ئەمە ڕاست نییە، ڕاست نییە ئەمە. ئەم داتایانەی کە هەیە بێگومان پێمان دەڵێت ڕاست نییە لەگەڵ مەنتقدا وێک نایەتەوە، بەڵام دەتوانم بڵێم هێزە ئۆپۆزیسیۆنەکانیش وەکو پێویست نەبوون، وەکو پێویست نەبوون لە چ ڕووێکەوە؟ لە چ ڕووێکەوە؟ کاک حەکیم ئێمە دەزانین لە وڵاتی ئێمەدا هەموو دامەزراوە فەرمیەکانیش بە سیاسی کراون و بە حزبی کراون. کۆمسیۆنی هەڵبژاردنەکان ڕاستە ناوی کۆمسیۆنی سەربەخۆیە بەڵام عێراقە بەڵێ عێراق هەرێممان نەما نەبە هینی هەرێم بێنە باسی هی عێراق دەکەین ئایا لە ڕاستیدا سەربەخۆیە ئایا لە عێراقدا بەر لەوەی ئێمە ئەو کۆمسیۆنە بڵین دامەزراوەی باڵاترمان نییە لەم کۆمسیۆنە بۆ نمونە دادگای ئیتیحادیە ئایا گومانمان هەیە ئێمە لە بڕیارەکانی، لە هەنگاوەکانی دادگای باڵای ئیتیحادی هەیمەنەی لایەنی تری بەسەرەوە نییە، بڕیارەکانی بە سیاسی نەکراون؟ بێگومان کراون، کۆمەڵێک بڕیار لە بەرژەوەندی هەرێمی کوردستانیش بووە، یاساییش بووە، بەڵام دەریان نەکردووە، یان دەستووری بووە با بڵێین، دەرنەکراوە. هەندێک بڕیاریش دەرکراوە تێکەڵ بە بابەتی تر کراوە. باشە دادگایەکی وەکو دامەزراوەیەکی باڵای وەکو دادگای ئیتیحادی ئەگەر هەیمەنەی هەژموونی تری بەسەرەوە بێ بۆ کۆمیسیۆن بەسەریوە نەبێ بێگومان کۆمیسیۆنیش بەسەریوەیە و ئێمە ئەزموونمان هەیە پێشتر لە هەڵبژاردنی 2010 ئایا گومانمان هەیە لەو هەموو ساختەکاریە لە هەڵبژاردنەکان کرا بۆچی کۆمیسیۆن ئاگای لێ نەبوو دوو ئەگەر هەیە ئەگەر کۆمیسیۆن ئاگای لێ نەبووە بۆ بۆ دەبێت ئەنجومەنی کۆمیسیاران دوای خانەنشین کران لە 2010 دامەزراوەیە ئێمە قسەمان لەسەر دامەزراوەیە و ئەو کات ئەو کات ئەگەر کۆمیسیۆن ئاگادار نەبووە بەڕاستی شایانی ئەوە نەبوون ئەندامی کۆمیسیار بن لەو کۆمیسیۆنە حەق بوو گەورەترین سزا بدرێن بۆ ڕێکخراوێکی بچووکی وەکو ئێمە هەست پێ بکەین و هەموو بەڵگەکانمان لەبەردەست بێ بۆ ئەوان لەبەردەستیان نەبوو لە کاتێک پێشیان درابوو بەڵام ئیجرائاتیان نەکرد ئەگەری دووەم ئەوەیە کەواتە خۆیان تێدا بوون ئەم جارەشیان بە هەمان شێوەیە ئەم جارەش بە هەمان شێوە دەیبینین مەسەلەن ئەوەی کە گومان دروست دەکا لای منی دەنگدەر یەک لە ساتی دەنگدانی تایبەتدا لە ڕاستیدا ئێمە تا ئاستێکی زۆر کۆمیسیۆنمان نەبینی لە بنکەکانی دەنگدان بەو مانایەی کە وەکو ڕۆڵی خۆی وەکو ڕۆڵی چونکو لەو دەرگای لە بنکە کە دەنگدەرێک دەچێتە ژووری هەتا ئەو دەرگای کە دەچێتە دەرێک کۆمیسیۆن بەرپرسیارە دەبێت کۆنتڕۆڵی خۆی دابێ هێزە ئەمنیەکان ئیدارەیان دەدا کۆمیسیۆن تەنها لە ناو محەتەکان وێستگەکاندا هەبوو ئەمە یەکێکیان دووەمیان، لە ڕاستیدا زۆر شل بوون لە کاتی هێزە ئەمنییەکان ڕێگەیان خۆش دەکرد، ڕێگری نەدەکرا لەوانەی کە مۆبایل بەکاردێنن، کە ئەمە فشارێکی زۆر بوو لەسەر هێزە ئەمنییەکان. سێ، لە ساتی ڕاگەیاندنی ئەنجامە بەراییەکاندا، دەبوایە کاتژمێر پێنج ڕابگەیەندرێ. پرسیارێک لای منی دەنگدەر دروست بووە، بۆچی کاتژمێر شەش ڕاگەیەندرا؟ ئەمە پرسیارێکە جیاوازی هەیە پێنج و شەش بێ من پرسیار دەکەم حەقە بەدوایدا بچن ئەو هێزانەی کە پێیان وایە دەنگیان خوراوە ئەگەر تێبینیت کردبێ حتمما کردوتە چونکو بەڕێزت هەم کاندید بووی هەم ڕۆژنامە نووسێکی زۆر چاوکراوە و متابعی لە کاتژمێر پێنجی تەواوە مایکەکان لەسەر مێزەکە دانرابوون هەموو هینەکان کەناڵەکان بە ڕاستەوخۆ دەیانگواستەوە کەس قسەی نەکرد هەتا نزیکی سەعات شەش بۆ با بەدوای ئەو بۆیەدا بچن دوو کاتێک ڕاگەیەندرا وەکو هەموو جارەکانی پێشوو دەبوایە ئەوە ڕابگەیەندرێ هەر کام لە لیستەکان چەند کورسیان هێناوە تا ئێستا ڕاگەیەندراوە؟ وەکو فەرمی نەخێر دەبوایە دەنگەکان ڕاگەیەنرا. دەنگ ڕاگەیەنرا دەبوایە بڵێ ئەوەندە کورسیان هێناوە بە لەبەرچاوگرتنی ئەم چەند سندوقەی کە ماوە دواتر ئەگەر ڕێژە بگۆڕێ کە لەژێر ئیجرائاتدایە ئێ ڕاینەگەیاند ئێستا پارتی دەڵێ ئێمە 40 کورسین یەکێتی 23 کورسیە یەکێتی دەرێ ئێمە 26 کورسین پارتی 38 کورسیە بەرەی گەل هەندێک دەڵێن یەک کورسیە هەندێک دەڵێن دوو کورسیە ڕوتی هەڵوێست هەندێک دەڵێ سێ دەڵێ چوارە دەڵێن دەبتە پێنج هاوپەیمانی لێرە لە سلێمانی کورسیەکی هەیە نەک نیتی ژن ئەوەندە دەڕوا نەک ئەوە یەکلا نەکراوە ئەمەش خاڵێکی تر بوو ئەمە چوار خاڵی پێنجەم دەبوایە ئەمە ڕابگەیەنێ کە سەد کاندیدی دەرچوو ڕابگەیەنێت سەد کاندیدی دەرچوو ڕابگەیەنێ دیسانەوە دەڵێم بە لەبەرچاوگرتنی ئەو سندوقانەی کە هەن لەوەیە کاندیدێک لێرە کاندیدێک لەوێ بکەوێ یەکی تر بەسەر بکەوێت ئەمە ئەنجامی بیدائیە و پێشتر هەروا بووە ئەمە پێنج خاڵ. خاڵی شەشەم، کۆمسیۆن دەبوایە لەگەڵ ئەم دەنگانەی کە ڕایگەیاند ئەو کاندیدانە ئەوەندەن، دەنگی پووچەڵ ڕابگەیەنێ. دەنگی پووچەڵی هەم تایبەت ڕابگەیەنێ، هەم گشتی ڕابگەیەنێ، هەم هەردووکی بەیەکەوە ڕابگەیەنێ. ئێ ڕاینەگەیاند. هەتا دوو ڕۆژ لەمەوبەر شتێکی ڕاگەیاند بڵاوی کردەوە وتی ئەمە دەنگی پووچەڵە. ئەمە گومان لای منی دەنگدەر دروست دەکا. باشە؟ بۆ ئاوا؟ بۆچی لایەنە بەشداربووەکان، ئۆپۆزسیۆنەکان بەدوایدا نەچوون؟ ئەمانە هەمووی گومانی دروست کردووە لای ئێمە و ئێستاشی لەگەڵدا بێ کە بەیانی ڕادەگەیەندرێ دەڵێن هیچ کاریگەرییەکی نەبووە و وەکو خۆی ڕادەگەیەندرێتەوە، نازانم ئەمەش گومانێکی تر باش دروست دەکات. بەس کاک دکتۆر ئێستا خەڵک لەوە سەری سوڕماوە کە دەڵێن ساختەکاریەکە کراوە، ئەوانەی کە لە وێستگەکان بوون ئەنجامی دەستی و ئەلکترۆنیەکە وەکو یەک بووە، بڵێن کاتێک کە لەوێ جیا کراونەتەوە ئەگەر کرابێ ئایا لە جیازەکە کردوێتی چکەوانەی شارەزای بواری ئایتین ئێمە قسەمان لەگەڵ کردون دەڵێ ئەو جیازە توانای ئەوەیە کە مۆرەکەش بسرێتەوە و مۆریش لێبدا و ینی پوچەڵیش بکە کە پوچەڵ نەبێ لەوێ کراوە نازانم لە چۆ کراوە چونکو ئەمە کارێکی تەکنیکیە ئەمە کارێکی تەکنیکیە دەبێ شارەزایانی بواری ئایتی بێن قسەی لەسەر بکەن ئەگە بڕیار بە بەرمەجەکردنی ئامێرەکان بێ بێگومان ئامێرێک مرۆڤ کە دروستی کردووە دەتوانێت بشیداتێ ئەم کۆدە ئۆندەی بۆ بچێ ئەم کۆدە ئۆندەی بۆ بچێ هەر وەکو ئەوی ساڵی 2018 کە کرا ئەو شریتەی هاتە دەرەوە لە ناو لەسەر سندوقەکە هاوتانە بوو لەگە دەنگی ناو سندوقەکە دواتر دەنگەکانی ناو سندوقەکە وەکو شریتەکە لێکرا نەک شریتەکە وەکو دەنگەکان بێ پێچەوانە بوو ئەم جارەش ئەگەر بکرێت دەکرێ وابێ وەکو وتم ئەمە کاری خەڵکی ئایتیە ئێمە ئەگەر قسەمان لەسەر پرۆسی چاودێری بێ با من بەڕاستی قسە لەسەر دەسەڵات هێزەکانی دەسەڵات ناکەم قسە لەسەر هێزە ئۆپۆزیسیۆنەکان دەکەم کاتێک دێن گلەیی دەکەن دەڵێن دەنگمان خوراوە ئەمە لە ڕێگەی چیەوە دێ ئەوەی بەڕێزت کەوتت دەنگەکانی هاتۆتە دەرەوە بەدەستی ژمێردراوە و لەگەڵ ئەم شریتەیە وەکو یەک بووە هەر بەڕاست وابووە؟ بەڕاستی وابووە؟ ئایا ئەوانە ینی چاودێریان لاوازە؟ ئایا ئەوانە تەنها ئەوەیان بژاردووە ئەوەندە وەرەقەیە مۆری سووری لێدراوە و ئەوەندە بە ڕاست حیساب کراوە قسەی ئێمە لەسەر دیوەکەی ترە ئایا لە ڕاستی داوایە یەکەم خەڵکم بینیوە وتویەتی لە بنکەی ژمارە ئەوەندەی وێستگەی ژمارە ئەوەندە ئەوەندە دەنگی پوچەڵە هەبووە کاتێک سەیرمان کردووە لە ڕاستیدا مۆرە سوورەکەی لێدراوە بەڵام دەنگەکان پوچەڵ نەبوون و ئەو دەنگانەی تریش مۆرێک لێدراوە لە ناو چوارگۆشەیەک زۆر بە ڕێک و پاک و هین کەچی مۆرێکی سووریشی لێدراوە لە بەرامبەردا ئەوانەی کە بە تەواوی هاتوون هەبووە دووسێ مۆری لێدراوە ئەمە ئەگەر بەرمەجە نەبێت چیە؟ من وەکو وتم لە ئایتی نازانم کاری خەڵکی تایبەتی خۆیەتی ئەمە چیمان پێ دەڵێ ئەم دەنگانە ئۆباڵ بە ملی ئەو بەڕێزەی کە کارمەندی کۆمیسیۆن بە بەمنی وتوە وتی هەر هەموویمان سیر کرد دەنگەکان هی ئۆپۆزیسیۆن بوون دەنگی ئەوانەی تر بەڵێ هی دەسەڵات بوون حتا وتی پێم وتونە کاکە با ئێمە بین ئەمە گوناحە دەبێ ئەمانە چاکەین وتی پێیان وتم بۆ تۆ دەزانی دەنگی پوچەڵ و دەنگی ڕاست کامەیەیان ئەو جیهازە وتی وەکو خۆیان لێکرد ئەمە چیمان پێ دەڵێت ئەمە دیوێکیان دیوێکی تر بە ئێمە گلەیەک بکەین لەو هێزانەی کە دەڵێن ئۆپۆزیسیۆنین باشە. چاودێرەکانیان وەکو پێویست نەبوو من بۆ خۆم بۆ خۆم لە بنکە بووم مامۆستا حەچین یعنی باگلەی لە خۆیان بکەن ئەو هێزانە لە بنکە بووم لە چەند محەتەیەکە چاودێریم کردووە کاتێک شریتەکە هاتووەتە دەرەوە شریتەکە هاتووەتە دەرەوە هەشت نوێنەری قەوارە دانیشت بوون دوای ئەوەی ڕاستەوخۆ بەڕێوەبەری وێستگەکە ئیمزای کرد واژۆی لەسەر کرد، پێیدان وتی واژۆ بکەن بەبێ ئەوەی هیچ کامێکیان بیخوێننەوە، هیچ کامێکیان سەیری بکەن بزانن ئەمە چەندە، ئەمە چ دەنگێکە، چۆنە، بە نوێنەری کۆمەڵی ئیسلامیشەوە، چونکو ئەمن لە تەلەفزیۆنی پەیامم وا دەڵێم. باشە بەهی هەموو ئەوانەی تر والله پەلەپڕوزەیان بوو کامیان ئیمزاکە زووتر دەکەن. بۆ خۆت لەوێ بووی؟ بۆ خۆم لەوێ بووم، بۆ خۆم شایەتم لەوە. پاشی ئەوە کە هەمویان ئیمزایان کرد لە دەرەوە هەڵواسرا پەلە پروزەیان بوو کامیان زووتر ڕسمی دەگرێ هەتا بۆ حزبەکەی بنێرێتەوە ئەمە چاودێرە دەبوو چی کرد بە دەبواە ئیمزای نەکات یەکەمیان با بزانین ئەمە شریتەکە هاتە دەرێ سەرچاو کێ دەڵێ ئەمە هاوتایە لەگەڵ سندوقەکە ئایا لە نوێنەرەکانی خۆیان پرسیوەتەوە ئایا ڕاهێنانیان پێکردوون ئایا وتویانە ئێوە چاودێری چاوکراوە بن لە چۆ من نازانم بۆیە بەشێکی زۆری چاودێریەوە لاواز بوون لە ڕووی چاودێریەوە زۆر لاواز بوون و بەشێکی زۆر لە هێزە ئۆپۆزیسیۆنەکان چاودێریان هەر نەبووە لە هەندێک لە بنکەکان چاودێریان هەر نەبووە لە هەندێک لە بنکەکان یان وێستگەکان و چاودێرەکان لاواز بوون و وەکو پێویست نەبوون ئایا چون بەڕاستی دەنگەکان هەمووی بێتە دەرەوە سەیری بکە ئەم دیوەی مۆرێکی سووری لێدراوە ئەم دیوەی سەیر بکە ئایا فعلەن ڕاستە ئەمە پوچەڵە دوو مۆری لێدراوە شەخبەتەیە تێکدراوە چییە اینجا بزانی پوچەڵە اینجا وەرەقەی ئیمزاکە نەخێر هیچ کەسێک وای نەکردووە تەحەدا دەکەم لە یەک تاکە بنکەش وا نەکراوە. دەنگ ژمێردراوەتەوە، بەڵێ، لێک جیا کراوەتەوە، ئەوەی دەڵێن زۆر ڕاستە، ئەوەندە دەنگە پووچەڵە، مۆری پێوەیە، ئەوەندە ڕاستە، ئەوەتە بەڕێزینە، ئەوەندە پووچەڵە و ئەوەندە ڕاستە و ئەوەش دەنگەکانە و. بە پێی وەداچوونی بەڕێز کە ئەو دەنگانەی کە پووچەڵن دەنگی ئۆپۆزسیۆن بووە بەشی زۆرینەی؟ وا دەڵێن. ئەوەی کە پرسیارت کردووە و بۆت هاتۆتەوە و لە بەرەوەچوونی خۆتان، لە کۆمیسیۆن، لە شوێنی دیکەوە. ئەگەر وانیە دەبوایە کۆمیسیۆن شەفاف بایە لە خستنەڕووی دەنگە پوچەڵەکان، یەکەمیان لە ڕاگەیاندنی، ڕایبگەیەنبایە نەک شەخبەتەیەک دروست بکرێت پاشان سەر لە خەڵک بشێوێندرێت و دووەمیشیان دەبوایە هەموو دەنگە پوچەڵەکان وەکو خۆی لە کاتی خۆیدا بیدات بە نوێنەری لایەنەکان بە حزبە سیاسیەکان و بە بەرچاوی ئەوانەوە پێداچوونەوە بکرابوو. بەس کاک تۆ ئێستا دەبێت چی بکرێ بەڕێز وت ئەم دیزاینە بێ هیوایی دروست دەکات بۆ هەڵبژاردنی داهاتوو ئەو لایەنەی کە نیگەرانن دەبێت کۆتایی بەو سیستەمە ئەلکترۆنیە بهێنرێت چونکە بازێک لە وڵاتانی پێشکەوتوو هەر دەنگدانە کە بڵێن هەر دەستی بێ جیاکردنەوە کە هەر دەستی بێ پەنا نەبەن بۆ ئەلکترۆنی چونکە دەڵێن نوێنەری ئەلکترۆنی دروست دەکا زانی چۆنە ئێمە ناکرێ لە هەر هەڵبژاردنێکە کە کرا ساختەکاری کرا کە لە هەمووی کراوە وەکو وتمان هانا بۆ شتێکی تر بین ئەوە ڕەت بکەینەوە خۆ کاتی خۆی ئەلکترۆنی نەبوو بەدەست بەدەستی بوو سندوقەکانیان دەگۆڕی سندوقێکیان لە سندوقەکان لە لۆریەک بار دەکران لێرە دەڕۆیش لۆریەکی تری هاوشێوەیان دێنا عینی ڕقم عینی شێواز بە ساختە دروستیان دەکرد، سندوقی تری تێدا بوو، وەختێک کە دەڕۆیشت چاودێر بوو، پەلەی دەکرد لە ڕێگە دەڕۆیشت و وەختە خۆی بە کۆڵانێکدا دەکرد و لۆریەکەی تر دەهاتە پێشی و دەی بە دوایەوە بۆ ئەو لۆریە دەچووە هەمان شوێن. ئەمانە ساختەکاری ئەو کاتە بۆ کراوە. خۆم بینیومە، شایەت بووم بەسەر ئەو حاڵەتانەوە کە دروست بووە. سندوق گۆڕاوە، باشە دەنگ بە سەفتە تێی کراوە. ئەمانە هەمووی هەن ساختەکاری کراوە ئەمەی ئێستا کە هەیە تا ئاستێکی زۆر ساختەکاری کەم کردوتەوە بەڵام شێوازەکەی گۆڕیوە ئەمە پێی دەڵێن ڕێککەوتنی نێوان هێزە سیاسیە باڵادەستەکان لەگەڵ بەشێک لە ئەندامانی کۆمیسیۆن ئەگەر بێت و کە کرد بێتیان ئەمە بەدەستی بێ بە ئەلیکترۆنی بێت بەخوا بە چاو بێت بە قسە بێت بە هەرچی هەبێ ئەگەر نیەت ساختەکاری بێ هەر دەکرێت لەبەر ئەوەی بینیمان ئەمە کراوە بۆیە پێم وایە گەڕانەوەیە بەرەو دواوە ئەگەر بڵێن بابینەوە سەردەستی چونکو لەسەر ئەوەی دەستیش کراوە بڵێن بەس خراپتریش کە کە دەیخێن ناو سندوقەکە دەستی بێ جیاکردنەوە دەستی بێ خۆ دوایش لایەنەکان دەبێ هەمووی واژۆی کەن وایە لە کۆتاییدا. زانی وەکو وتم یەکەم شت لایەنەکانی ئۆپۆزیسیۆن ئەگە گلەییان لێ بکەین بڵێن حەقی گلەییتان نییە کەم و کوڕی لە خۆتانە چاودێری باشیان نەبووە چاودێری باشیان هەبوایە و لەوەیە بەو شێوازە ساختەکاری نەدەکرا شتێکی تریش دەبواە بزانین کە دەسەڵات دەیەوێت ساختەکاری بکە مامۆستا حەکیم ئەوەندە هاتن مەتحی ئەو سیستەمەیان کرد ئەوەندەیان مەتح کرد باوەڕکە ئێمە وەکو ئەزمموی خۆمان لە ساڵی 2010 ئەو قسەیەمان پێوتن و ئەو جارە وتمان تکایە قسەیەک بێڵنەوە بۆ ئێوارە دوای نەتیجەکان. خەر کۆمیسیۆنیش دڵنیایەکی زۆری دابوو کاک دکتۆر کۆمیسیۆن وەکو خۆی دڵنیایەکی زۆر زۆری دابوو بە لایەنەکان ئەمجارە کۆمیسیۆنی هەڵبژاردنەکان. ئێ بەڵام ئەنجامەکان وامان پێ ناڵێن. ڕاست. وانە؟ ڕاست. دز و ساحێب ماڵ یەک بن گای بە کولانکەیدا ئاودیو دەکەن. باش کاک تۆر بینە سەر ئەنجامی بڵێن ئەو ئێستا بۆ نمونە لایەنێکی وەکو کۆمەڵ کە بڕیاری داوە نەچێتە پەرلەمان لەسەر کورسیەکانی قسە هەیە ئایا پڕ دەکرێنەوە چۆن پڕ دەکرێنەوە سێمە لە سلێم بازنەی سلێمانی کۆمەڵ بە پێیەوە بێ دوو کورسی هاتووە نزیکەی 35 کاندیدی هەیە بەپێی یاسا چۆن ینی پڕکردنەوەی شوێنی ئەو ئەوانەی کە کۆمەڵ من هەستم کرد لەو چەند ڕۆژە وەکو ئەوەی هەر بانگەشە هەبێ لە ژێر هەژموونی بانگەشە بوون لایەنەکان ها کورسی دەهێنین ئەوەندەمان هێنا ئەوەندە با بە هەڵبژاردن کۆتایی هاتووە تەواو بووە خێرا دوای هەڵبژاردن تۆ هەر ڕۆژە و کورسیەکت زیاد دەکا لەمەشیان وابوو ئەوەندە کورسیی کۆمەڵ بۆ ئێمە دەبێ ئەو دەیوت ئەوەندە بۆ پارتی دەبێ ئەو دەیوت ئەوەندە بۆ یەکێتی دەبێ نەخێر بۆ ئۆپۆزیسیۆن دەبێ نا وان نییە. بەیانی ئەنجامەکان ڕادەگەیەندرێت بە حیساب بەیانی کە ڕابگەیەندرێت دوا ئەنجامە تانەی لەسەر نامێنێت کە تانەی لەسەر نەما لەسەر بەڕێز سەرۆکی هەرێم پێویستە بەیانێک دەربکات لەو بەیانەدا داوای ئەوە دەکا کۆبوونەوەی پەرلەمان بکرێت کاتێک کۆبوونەوەی پەرلەمان دەکرێت لەوێدا لەلایەن سەرۆکی دیوانی پەرلەمانەوە جەلسە دەکرێتەوە ئیدارە دەدرێت. ببورە ئێستا دەبێ کۆمیسیۆن ئەنجامەکەی ڕاگەیان ئێستا دەستەی دادوەری لە ئەنجومەنی باڵای دادوەری عێراق دەبێ ئەنجامەکان پەسند کە دوای ئەوە دە ڕۆژ سەرۆکی هەرێم بانکێشی بانکێشتی دەکات بەڵێ لەوەیە لە سەرەتادا ئەمە بۆیە ئەوەی کە دەڵێ من پێم وایە کۆمەڵی دادگەری پەلەی کرد لە هەندێک بڕیاری بایکۆتەکە پەلەی کرد لە بڕیاری بایکۆتەکە هەرچەندە دوو لایەن سێ وڵات چوار لایەن ئەوەندی من بزانم کۆمەڵی دادگەری بە فەرمی وتی ناچین ڕوتی هەڵوێست وتی ناچین بزوتنەوەی گۆڕانیش بە هەمان شێوە ڕەتی کردەوە و بەرەی گەلیش ڕەتی کردەوە لە سەرەتا داوا بوو بەڵام ئێستا ئەوەی دەیبینین تەنها کۆمەڵی دادگەری ماوە تەنها کۆمەڵی دادگەری ماوە کە ناچێ هیوادارم باش بشچێتەوە بۆ کۆمەڵی دادگەری انشاءاللە هەروا دەبی بەڵام دیراسە کراوە بەڵام لەمەشیاندا بۆیە دەڵێم پێمان وایە پەلەی کرد سەرۆکی کاتی هەڵدەبژێردرێ سەرۆکی کاتی دەستنیشان دەکرێت نەک هەڵدەبژێردرێ سەرۆکی کاتی سەرۆکی تەمەن بەڵێ سەرۆکی تەمەن دوانی کێ سەر بە تەمەنترین بێ و سەرۆکی یەکەمین دانیشتن دەکا؟ بەڵێ بە تەمەنترین ئەندام سەرۆکایەتی دەکا دوو ئەرکی لەسەر شانە یەکێکیان هەڵبژاردنە سوێند خواردنە سوێند خواردنی هەموو ئەندامانە ئەرکی دووەمیان سەرپەرشتی هەڵبژاردنی دەستەی سەرۆکایەتیە پرسیارەکە ئەوەیە ئایا دەستەی سەرۆکایەتی پەرلەمان بە شێوەی فەرمی کەینی هەڵدەبژێردرێت چونکو یەکێکە لە پۆستە سیادیەکان سەرۆکایەتی پەرلەمان سەرۆکایەتی حکومە سەرۆکایەتی هەرێم ئەوە پێویستی بە تەوافقی لایەنە سیاسەکان هەیە ئێ ئەوان لەو گەرم و گوڕی و بەگژی یەکداچوونەوەی بانگەشەی هەڵبژاردنەوە بە ئێستاشەوە یەکتری قبول ناکەن ئایا وازوو ڕێک دەکەون ئێمە بیرمانە ساڵی 2010 نزیکەی دەمانجی خایاند بەڵێ خۆی سەرۆکە لە شەشی یانزە سوێندیان خوارد لە 28 ی چوار سەرۆکایەتی پەرلەمان هەڵبژێردرا. 28 ی چوار بەڵێ. حکوومەت بوو درەنگتر. باشە 28 ی چوار. تقریبا ئەوە پێنج مانگ بەڵێ پێنج مانگ لەوێ دوو مانگی لەوێ ئێوە حەوت مانگ. وایە. نزیکەی حەوت مانگ. ئایا ئەو جارە هەڵبژە کە توندوتیژی زیاتر بووە تێکنەگەیشتن زیاتر بووە بە حەوت مانگ ڕێک دەکەون؟ ئایا ئەمجارە کە جارەکەی تر هەڵبژاردنی پەرلەمانی ئەنجومەنی نوێنەرانی عێراق لە بەردەم نەبوو ئەو جارە لە بەردەمە چونکو دەیانەوێ کاریگەری دەبێ؟ هەندێک لە لایەنە سیاسەکان باری سەرشانی خۆیان زۆر قورس کردووە ئایا دەچن حکومەت پێک بێنن دەچن ڕێک بکەون ئەمەش خاڵی دووەم بۆیە بە هەر حاڵ هەتا ئەو کاتەی ئەوە ئەو سەرۆکایەتی پەرلەمان هەڵبژێرا بڵێن ماوەیەکی زۆری پێچوو هەڵبژێردرا چۆن شوێنی ئەندامانی کۆمەڵ پڕ دەکرێت چونکە من سەیری پەیڕەویشم کرد کاک دکتۆر پەیڕەوی ناوخۆی پەرلەمان مادەی سیانزە بەڵێ مادەی بەڵێ مادەی سیانزەیە کە دەڵێ ئەگەر کاندیدی هەڵبژێرداو بەبێ پاساوی ڕەوا لە دانیشتنی یەکەم بۆ بۆ ماوەی سی ڕۆژ سوێند خواردن کە ئەنجامی دا مافی سوێند خواردنی یاسایی نامێنێت بەس لە یاسای هەڵبژاردنی پەرلەمانی کوردستان مادەی 65 باسی 90 ڕۆژ دەکات. ئاخر گلەیی ئێمە لە پەرلەمان لە پەرلەمانی کوردستان ئەوە بووە بەداخەوە جۆرێک لە پەشێوی و هاودژی هەیە لە نێوان یاساکانی تۆ ناکرێتن لەسەر یەک بابەتی دیاری کراو باش پەیڕەوی ناوخۆت هەیە پەیڕەوی ناوخۆ کە دەستوری پەرلەمانە، یاسای هەڵبژاردنت هەیە، یاسای هەڵبژاردن دەتوانم بڵێم دایکی یاساکانی ترە، چونکە پەرلەمان بەم یاسایە دروست بووە کە یاسای ژمارە یەکی ساڵی 92 لەسەر یەک بابەتی دیاریکراو دوو ڕای جیاوازیان هەبێ ئەمە کاری پەرلەمان بوو دەبوایە بیکات بەڵام بە پەیڕەو دەکریان بە یاسای هەڵبژاردن چونکە لە یاسای هەڵبژاردن 90 ڕۆژی داناوە بۆ سوێند خواردنی هەر کاندیدێک هەر بڵێنەوەی کە دەرچووە. لەبەر ئەوەی پەیڕەوەکە پەیڕەوی پەرلەمانە و پەرلەمانیش یاسا دادەڕێژێت، قوتی قانونی هەیە وەکو قانونێکی تر وەکو یاسایەک حیسابی بۆ دەکرێ و لە دوای ئەو هەموارە هاتووە من بیرمە ئەو 90 ڕۆژە ساڵی 2009 بوو کە دەرچوو ئەو کاتەی کە خوالێخۆشبوو کاک نەوشیروان و کاک حەمە تۆفیق ڕەحیم و ئەوانە دەرچوو بوون نەچوونە پەرلەمان سوێن بخۆن ئەو یاسایە بۆ ئەوان دەرچوو لە ماوەی 90 ڕۆژدا ئەگەر نێن مافیان نامێنێت پەیڕەوەکە کاری پێ دەکرێت چونکو پەیڕەوەکە لە دوای ئەو دەرچووە ئەوەی پێش خۆی ڕەت دەکاتەوە کە پەرلەمان دەبواە ئەوە معالەجە بکات نەیکردووە واتە سی ڕۆژ هەر ئەندامێک ئەگەر بێت و دوای سی ڕۆژ ئەندامانی کۆمەڵی دادگەری نەچن سوێند بخۆن، سەرۆکایەتی پەرلەمان نووسراوێک بۆ کۆمیسیۆنی هەڵبژاردنەکان دەکات دەڵێ ڕیزبەندی دواتریان بێن ئیتر دوو تەقریبەن سێ ساڵی دەوێ ئێستا لە بازنەی سلێمانی 35 کەسن ئەگەر بە سی ڕۆژەکە بێ. سێ ساڵی ناوێت سێ لە سلێمانی دوو ئەندامتان هەیە وایە دوو ئەندام حیساب کە باشە هەرجاری دوو دەڕوات. هەر جارەی دوو دەڕوات ئێ ئەگەر لەو ینی دەبێت زەربی زەربی چەندی کەین نازانم سی زەربی چەند دەکەی چەند ئەندام زەربی سی دەکەین ئەندامەکانت دابەشی دووکە زەربی سی دەکەین دابەشی دوو زەربی سی سی ئەندامتان هەیە لە سلێمانی سی پێ سی پێ سی پێنج دابەش دوو سی پێ حەفدە تۆ بڵێ حەفدە یەکەم جار قۆناغی یەکەم دەبێ 35 زەربی حەڤدە زەربی سی دەکەین زەربی سی کەین دابەشی 660 دابەشی بەهەر حاڵ بەڵێ بەڵێ سی دەبێ زەربی سی کەین چونکە 35 35 ئەندامە هەریەکی سی ڕۆژی بۆ دانین 35 زەربی سی دەکاتە 1050 ڕۆژ باشە دابەشی زانی مامۆستا دابەشی 365 تقریبا نزیکەی سێ ساڵی دەوێت من پێم وایە تەواو نییە حسابەکە پێم وایە حسابەکە تەواو نییە ئەوە بێ ئەخر هەر ئەندامێک کە 35 بێ دکتۆر گیان 35 بێ سی ڕۆژ بۆ حساب دەکەی وایە ئەو سی ڕۆژە زەربی 35 کە دوای دابەشی ساڵەکانی دەکەیەوە با لێمان تێک نەچێ بار حاڵ ئەنی کاتی دەوێ پڕکردنەوە تۆ دوو ئەندامت هەیە لە سلێمانی بەڵێ واتە جارێ ئەندامەکانت دابەشی دوو دەکەی بەڵێ 35 دابەش دوو دەکا حەفدە بەڵێ حەفدە و نیو تۆ بڵێ حەفدە بەڵێ حەفدەی زەربی سیکە دەکا 510 بەڵێ. وا دەکا؟ بەڵێ نزیکەی دوو ساڵی دەوێ هەر ئەگەر لانی کەم وایە؟ نزیکەی بە هەر حاڵ ئەوە گرنگ نییە قسە لەسەر ئەوەیە ڕیزبەندی ئەندامەکانی کۆمەڵی دادگەری خۆیان بانگ دەکرێن بۆ پەرلەمان بەڵام من سەیری هینم کرد مەسەلەن ئەندامێکتان هەیە ئاخیر ئەندامە شەش دەنگی هێناوە شەش دەنگی هێناوە ئەگەر ئەو کەسە ڕەزامەند بێ لە ئەخیری سڕی بگاتێ بچێتە پەرلەمان دەبێت بە ئەندامی پەرلەمان بە پێی یاسا بە پێی یاسا وایە بە پێی یاسا ئایا کۆمەڵی دادگەری گرەنتی ئەوەی کردووە ئەندامەکانی ناچن بۆ پەرلەمان بە هەر حاڵ من نازانم بەوە قسەکە ئێمە لەسەر قانونە چکە هەر ئەندامێک بچێت سوێند بخوا جێگەی خۆی دەگرێ و تەواو دەبێ و ئەگەر بێت و ئەو کاتە. کەس نەچێ و شوێنەکان بە بۆشی بمێنێتەوە ئەو کاتە بە پێی بەهێزی لایەنەکان بەسەریاندا دابەش دەکرێت کاتی زۆر دەوێت ینی بێگومان کاتی زۆر دەوێت بەڵێ ئەگەر بەهات باو لایەنە سیاسەکانی تر هەموو بەیەکەوە ئەو جۆرە هەڵوێستیان هەبواە یەک بوونایە بە جۆرێکی تر دەبوو لەوەی کاکتۆر کاتمان تاو سپاسیان بە دەبین کاک سەروار عەبدولڕەحمان سەرۆکی دامەزراوەی پێی سپاس دەکەین سپاس بۆ بینەرانی بەڕێز سپاس بۆ هاوکاران و خواتان لەگەڵ.